دەتمەندی شاری کەرکووک لەبوونی چەندین نەتەوە ئاین و ئاینزای جیاجا وای کردو ئەم شارە ببێتە خاوەنی کەلتورێکی جۆراوجۆری دەوڵەمەند لە سەروبەندی ئاڵۆزیە ئەمنی و ئابوریەکانی عراق کەرکووک و چایخانەکانی بەهۆی ورەبەرزی خەڵکەکەی و پاراستنی سنوورەکانی لەلایەن هێزی پێشمەرگەوە ئەو تایبەتمەندیانیان لەدەست نەداوە و ڕۆژانە کەرکووکیەکان بەبێ ڕق و کینە لەو چایخانانەدا کۆ دەبنەوە و داستان و نەبەردیەکانی پێشمەرگە بۆ یەکتر دەگێڕنەوە کاتێک گوزەر بە نێو شاری کەرکووکدا دەکەیت لە زۆربەی کوچە و کۆڵانەکاندا چەندین چایخانە بەدی دەکرێت کە سیمایەکی تایبەتیان بە شارەکە بەخشیوە و هاوڵاتیانیش بە شێوەیەکی بەرچاو بۆ بەسەربردنی کاتەکانیان ڕووی لێ دەکەن هەروە خۆشیان دەڵێن چایخانەکان بوونەتە مەڵبەندێک بۆ کۆکردنەوەی نەتەوە و ئاینە جیاوازەکان و ڕۆژانەش لە سەرجەم چوون و توێژ و پێکاتەکانی شارەکە ڕوو لە چایخانەکان دەکەن ئیستا حالیان چایخانە شێوەیەترا او شونه نه مثلا چه شونه چه وقت اما ایمه کامل زلامین کامل زلامین اگر بیتو روزانه نه نه ایروا زنیم لکرکوگ نبویدم اگر حت نیره خلقی که زنیم اجوا کو بینه دوا پیر بینه یا وارد دین ایره کو ابینه ولی راکا اتر هده چه بشه وی او باسی خوی که او باسی رابدو که باسی داتو که هر آیا که حتا مشو حتا تقریبا دلا تاریکه بین لیره لیره اما جی چایخانه هم جی موعده بوران بر ببرادرکت هم دی اصلاحاتا هم دی کات بسر بدنام جار هر یک کاده تام سایخانه هکاری خویه یک اگل هکارانی مکار روزانه دینم سایخانه لگل دوست و برادران کاته که خوش بسر ابین او کسانی که دینه ایره دیار الهم قوم بیتکا انتیات نا کسانی اصایی بلیم نه نه ایره بلکه توانی بلیم روزانه لیره موظف بینی ماموسا بینی زگل بارکا انتر همیان روزانه دین سردانی هم سایخانه اکدو نمش لشوجه بزباد هم سایخانه توانی بلیم همه سایخانه ما مجید سایخانه که زور کنو بناو بانگا او دیت ایره کاته که زور خوش باتا سلیره سرباری هر شما ترسیگانی داعش با سر سن پارزگای که عراق بلام حولاتیانی شاری کرکوک اماجه با دوخی عرامی شارکه دکن و رای دگنن بونی هزکانی پیشمرگه لسنگرکانی برگری لسنوری کرکوک وای کردوا حولاتیانی شارکه جیانی آسای خوان بسر بر نوهز با عرامی و آسایش بکن زور زور بو فری دل خوشی و امان و لیره دانشتوی نولنا و کرکوچش بتایبتی بو فری امان و اخوین و اجین لبروی برای پیشمرگان او سنوران گردوا و پشت بخوا و با پشتیوانی اوان و هیچ ترسیت مانیا و هیچ لانه نا ترسی انشاءالله بنا و شاری کرگو وزع زور امان و زور خوش و اوانی بلای ترسیت هبو جاران لدلی خلقه بوانی وزع داعش و ایسا و ترسی لدلی خلقه نما و با هوی اوی پیش مرگا قارمانکانی کردوسان سنگرکانی پاراسو و بشویشی جوان بردوام لخباتی خویان و خلچی کرکوک ایسا لوزع زور آرام و زور خوش آیا لەگەڵەوەی چایخانەکان مێژوویەکی دێرینان هەیە لە شارەکەدا تاوەکو ئێستاش چایخانەکان تایبەتمەندیەکی خۆیان هەیە لە ژیانی زۆربەی هاوڵاتیانی شارەکە و بوونەتە ناوەندێک بۆ کۆکردنەوەی دۆست و هاوڕێ و هاوڵاتیان و بۆ ئەوەش سەردانیکردنی چایخانەکانیان کردووە بە نەریتی تایبەتی ژیانیان هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک ناوەندی ڕاگەیاندن و چاپەمەنی یەپەگە لە بەیاننامەیەکدا ڕایگەیاند لە هەر سێ بەری باشوور و خۆرهەڵات و خۆرئاوای کۆبانێ شەڕوپێ